هەلمەتێن بەرنگاربوونە دیاردا مادەیەن بەهۆشکار لە دهۆکێ دەبەردەوامێن. داوی چوارچۆڤەی ژیدا سەنتەرێ کوردم و شانازم سمینارێک سازکردن و دەڤێ سمینارێدا دلگە شوکری ئەو گەنجێ 15 ساڵان ئالودەی ئەڤان مادەیان و دنەهادا دەستژێ بەردایە بەحس لێ زەرەر و زیانێن بەکارئانینا وان مادەیان و گرنگیا خۆژێ پاراستنێ کێر ئەفرێژەوە بکۆڕینەوە نۆمۆدێت هوشبەر بەرەڤزێدابوونێ بە چوەوان بینی ئۆفرەت ژیە تووش بووینیژی بوهندێ مارکێکی گرنگ زۆنیک و ئەم تڤێ خولێدۆ بەشدۆر بین و زیۆن و مەترسیێن ڤی مۆدەی بۆ قوتۆبیۆن بدەینە دیۆرکردن دۆکو قوتۆبیەتمە و وڵاتیەتمە ژڤی مۆدە مەترسیدۆر و کوژەک پۆرۆستی بە ئامادە بووین ئەڤێ سمینارێژی بەفەردزانن حکوومەت و ڕێکخراوژی پتر گرنگیە بدنە ئاڤی بواری و ببنە ڕێگر لە زێدەتر بەربەڵاوبوونە مادەیەن بەهۆشکار دناڤە هەرێمێدا ژبەرکۆ بەربەڵاوبوونە وان مادەیان یەکژێ ئاگەرێن سەرەکی یەن دروستبوونە ئاریشێن جڤاکینە هشیار کن اصل ویدیار دهنی یا چه بکو زور به هر زوری جهان یا ودایی او جی کو اتوش ماده به هوش کردن و خاصتا ام راب گهینین کو ام جواک خو هشیار کن خاصتا تخا قطابیان و اغلبیه اوه توشید بنه و اجبر اگرین گلک جیاواز و وی گاوی رجای کازو را گنجین ما توشی وی ماده ای بونه و رای کاش داد وی ولاتی و رای کن دورو برین ولات تیتا ناف داخلی ولاتی دا آنکو دوید به طایبتی بوزا بچکتر و مازنتر به تحسیم اف سمیناله بین اکیدن راستی گرینگیری که گلک و گلک آزوری هی حالت نفسی بلکی جدت زانا کسی که بید یان ایشک لوانا ها بید یان جی ایشا تنبون هیش دی بیت اگره کشانا وانتشتا کشانا وانتشتا جید بیت اگره دزینه کشتنه و حتا دمائی اشلای یاسایی و گهورینا تداب کنش برکو اف کس مادم به هوش کرد کارت اینید پیدوی زندان کرد نینه او خواهی زندان کرد یا لویر زندان تینه در زندان اکا دیاد برتنگ تر داد دانن لو ما مدویدن ام بکینه پرس اکا حسا کو چاره سری بده کرن نک زندان کرن پشتی زندان در کویتن خراب تری بسا پریده لحره ما کردستانه سالانه چندین کس به تومتا بکار آنینو بازرگانی کرن به مادین بهوشکر دهنه دست سر کرن. ولاتی و چالاکوان دخواست کن حمله خالن سنوری و حمله نوه هره مجیده رگری لزیدتر بر بلافونه مادین بهوشکر بهتا کرن. مازن شنگالی کنن. دهوک.